سڵاوتان لێبێت. هاتینە دەرەوە بۆی هەندێک خۆر لێمان بدات و ڤیتامین دی وەربگرین، بەڵام خۆرەکە نەما. هەمیشە پزیشکەکان ئامۆژگاریمان دەکەن بەوەی کە بچینە بەر خۆر بۆ ئەوی ڤیتامین دی وەربگرین و لەش سوودی لێ ببینێت، بەڵام لەوانەیە تا ئێستا نەمانزانی بێت کە بە تەواوەتی ئەرکی ڤیتامین دی لە لەشدا چییە و چ سوودێکی هەیە بۆ لەشی ئێمە، بە تایبەتر لە منداڵان و هەروەها ئافرەتانی دووگیاندا چ سوودێکی هەیە و هۆکارەکانی بەرزی و نزمی ڤیتامین دی لە لەشدا هۆکارەکان چین. بۆ ئەوەی زانیاری وردتر لەسەر ڤیتامین دی وەربگرین، بزانین ئەرک و ڕۆڵی ڤیتامین دی چیە و بە تایبەتتر بزانین کەسێک کە کەمی ڤیتامین دی هەیە ئەو دەرمانانەی بەکاردەهێندرێ بۆ ئەوەی ڤیتامین دی ڕێکبکاتەوە لە لەشدا چین و چۆن بەکاردێت، دەچینە لای پزیشکی یاریدەدەری دەرمانساز هۆزیار عەبدوڵا بۆ ئەوەی زانیاری زیاترمان بداتێ لەسەر ڤیتامین دی. ئەوە خۆرەکەیش دەرکەوتەوە و هەندێک ڤیتامین دی وەرەگرین، لەگەڵمانا بن. سڵاوتان لێبێت. سەرەتا سپاس بۆ ئەو بابەتە گرنگەی کە باسی ئەکەن ئەویش ڤیتامین دیە. لەم ڕۆژە بۆتە جێی پرسیار بۆ زۆرێک لە خەڵکی، وەک تەنها لە بابەتە پزیشکەکانا نا، بەڵکو لەناو خەڵکێکی ئاسایی لەناو بابەتی جوانکاریەکانا ڤیتامین دی بۆتە جێی پرسیار. سەرەتا ئەبێ ئێمە لەوە تێبگەین کە ڤیتامین دی سوودەکانی چییە بۆ لەش. سوودەکانی ڤیتامین دی زۆرن، لەوانە بۆ نموونە هەڵمژینی کالیسیۆم زیا ئەکات لە ئێسکا، ئەمەش دەبێتە هۆی بەهێزبوونی ئێسک و بۆ بەهێزبوونی قژ، بەهێزبوونی بەرگری جەستە لە مناڵا بۆ گەشە سوودی زۆر زۆرە. هەر مادەیەک لە جەستەیا زیاد بکات یاخود کەم بکات کێشە بۆ جەستەمان دروست ئەکات. ڤیتامین دیش یەکێکە لەو مادانە. کەمی ڤیتامین دی زۆرێکمان ئەناڵێنین پێوەی. هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆ شێوازی سیستەمی خۆراکیمان کە لە ئێستایا سیستەمی خۆراکی زۆرێکمان ئەتوانین بڵێین ناتەواوە. بەرهەمە شیرەمەنیەکانی تیا نیە بە بڕێکی پێویست یاخود بوونی خواردنەوەی چا خواردنەوەی چا و قاوە و نیسکافە و بابەتە وزەبەخشەکان ئەمانە ڤیتامین دی لە جەستەیا ئەسووتێنێت و وا باوە لە ناو خەڵکیشا کە یانی بە جۆرێک لە جۆرەکان کاتێ ئەم دەرمانە بەکارێنن با ئەم مادانە چا و نیسکافە و ئەمانە نەخۆنەوە بەسەرە لەبەرەی مادەکە ئەسووتێنێت چ جای پێ بۆی کە تۆ خۆ نەقسێکت هەبێ لە جەستەتا و لە هەمان کاتیشا زۆربوونی بە هۆکاری ئەوەی کە تۆ لە خۆتۆ دەرزیەکی ڤیتامین دی بەکاربێنی یاخود بە هۆکاری ئەوەی کە لە خۆتۆ حەبەکە بەکاربێنی زۆربوونی لە جەستە کێشەت بۆ دروست دەکات، کێشە لەسەر گورچیلە دروست ئەکات و ئەبێتە هۆی چەند کێشەیەک کە لە ئێستا چۆن ئەڵێی باسی ناکەین لەبەری زیاتر پەیوەندی بە پزیشکیەوە هەیە و لانی دکتۆری، بەڵام ڕێنماییان ئەکەین کە هەم ئەو بابەتانەی ڤیتامین دی لە جەستەیا کەم ئەکەنەوە بەکاری نەهێنن و هەم مادانەشی کە لە خۆوە یانی تۆ بەبێ ئەوەی کە هیچ فەحسێکت کردبێ پێی دکتۆرێک بینیبێتت یان نیشانەیەکت هەبووبێ ئەچی بەکاری ئەهێنی کێشە لەسەر گورچیلە دروست دەکا و چەندین کێشەی تریش بەدوای خۆیا ئەهێنێت و کێشەیەکی تریشمان هەیە کە لە وڵاتی ئێمەیا چوونە بەر خۆرە، چوونە بەر خۆرمان کەمە بە گشتی. تیشکی خۆر ڕاستی ڤیتامین دی ئەتوانین بڵێین لە جەستەیا هەیە، یانی جەستەیا خۆی مەوجودە. کە تیشکی خۆر لێی ئەیات چالاک ئەبێت ئەم ڤیتامین دیە و ئەبێ بە ڤیتامین دیەکی فەعال. بەڵام کە تۆ چوونە بەر خۆرت کەم بوو ڤیتامین دی فەعال لە جسمتا نیە و کاتە کێشەی کەمی ڤیتامین دیت بۆ دروست دەبێت. سەرەتا باشترین شێواز بۆ بەکارهێنانی ڤیتامین دی ئەگەر بڵێین سەرەتا تۆ پێویستە فەحس بکەیت و فەحس بکەیت لە تاقیگەیەک و سەردانێکی دکتۆر بکەیت ئەمە باشترین ڕێگایە نەک بەم ڕێگای ئێستا هەر کەس هەڵەسێ ئەڵێ ڤیتامین دیەکەم بەرە پاکەتێک بە دەستیەوە گرێ با بیخۆمەوانێ ئەمانە لە خۆ بەکارهێنانی باش نییە چونکە ڕێنمایی بەکارهێنانی هەیە شێوازی بەکارهێنانەکەی و بە پێی حەد چۆن ئەڵێی ڕێژەکەی ئەگۆڕێ لە جەستەی یەکێکە بۆ یەکێکی کە و سەرەتا تۆ فەحس ئەکەی کە فەحس کرد دکتۆرێکی پسپۆر بیبینێ یاخود لە دەرمانخانەیەک دکتۆرێکی دەرمانساز بیبینێت و باشتر وایە بەم شێوازە بێت دواتر بە پێی ڕێژەکەی کە ئێمە بۆی دیاری ئەکەین جۆرمان زۆر زۆرە ناکرێ ئێمە specific بڵێین بۆ هەموو کەسێک ئەم جۆرە بەکارێ ئێمە دەرزیمان هەیە 300 هەزار unit ە دەرزیمان هەیە بۆ نمونە 600 هەزار unit ە و جۆری ڤیتامین دیەکانیش بەگشتی لەسەر دەرمانخانەکان ئەگەر زۆر یان قوڵی نەکەین و بۆی نەخۆش تێبگا دوو جۆرە D 3 و D 2 D 2 جیاوازەکەی ئەوەیە کە لە چۆنەڵی لە ڕوەکیەوە ئۆرگانیکیە لە ڕوەکیەوە داتەش وەرئەگیرێ و بۆ ئەو کەسانەیە کە ڕوەکین و چۆنەڵی حەزیان لە بابەتی ڕوەکیە. بەپێی ڕێژەکەش ئەگۆڕێت هەمانە پێویستەکە بۆ من دەرزی ڤیتامین دی وەربگرێت و دەرزیەکە بۆ نمونە ئەکرێتە ناو پەرداخێک شیرەوانێ و شیرەکە چەور بێ باشترە بۆی هەڵمژینی زیاتر بێ خورێتەوانێ و هەر ئەم دەرزیە ئەتوانی بە شێوازی لێدانی ماسولکە بەکاری بێنیت و دواتر ئەچێتە سەر بەکارهێنانی حەب بەڵام نەک بە ڕێگە هەڵەکەی کە باوە لای خۆمانە هەموو هەفتەیە دەرزیەک بخۆرەوانێ وەڵا چاکە ڤیتامین دی زیاکا لە جەستەما. هەموو شتێکە زیاد بوو لە جەستەیا کێشەت بۆ دروست ئەکا و دوای ئەوە بۆ نمونە کە دەرزیەکانمان بەکارهێنا بە پێی ڕێنمایی کە دکتۆرەکە یاخود دکتۆری دەرمانسازەکە ئەداتێ وردە وردە ئەچیتە سەر بەکارهێنانی حەبکە ئەمیش ڕێژەکەی دووبارە ئەگۆرێ 500 هەزار unit ە 5000 unit ە ببورە و بۆ نمونە 10,000 unit ە 50,000 unit ە ئەم حاڵەتانە ئەیگۆڕێت. زۆر زۆر گرنگە کاتێک منداڵ ئێمە منداڵێکمان هەیە چ جای بکات بەوەی کە ساوا بێت تەمەنێکی کەمی هەبێ یاخود لە تەمەنێکی بۆ نمونە 8 9 ساڵا بێت ئێمە ئاگاداری ڕێژەی ڤیتامین D کە بین چونکە ئەم منداڵە لە کاتی گەشەکردنایە و کەمی ڤیتامین دی کێشەی گەشەشت بۆ دروست ئەکات جگە لەوەی کە تەئسیر لەسەر قژ ڕووتانە و هەنێ بابەتی دیکە هەیە و منداڵ کە لەدایک ئەبێت هەر لەو کاتەوانێ هەتاکو ئەگاتە تەمەنێکی پێگەشتن پێویستە بەردەوام چاودێری ڤیتامین D یەکەی بکەین و ئێمە شازی قەترەمان هەیە بۆ مناڵ قەترە ئەدرێ بە مناڵ بۆ منە خوار یەک ساڵ هەتاکو بۆ نمە ساڵ و نیوەمانەش ئاساییە و لە دوای ئەوە لە ئێستا jelly هەیە بە شێوازی jelly مناڵەکە توانێت ڤیتامین دی وەرگرێت لە تەمەنێکا کە حەزی بۆ نمونە بە jelly و شێوازی نوقڵە و تامێکی خۆشی هەیە و ئاسایی کێشەی ڤیتامین دیەکەی بۆ چارەسەرەکە و ڕۆژانەش پێویستی بە بڕێک هەیە یانی هەموو مناڵێک بۆ نمونە پێویستی بە 400 unit تا 600 unit هەیە وەکو چۆن گەورە کەسێکی ئاسایی پێویستی بە 1000 unit ە باسی ئەو کەسە ناکەین کە بۆ نمونە نەقسی هەیە یان مناڵێک کە نەقسی هەیە وەکو کەسێکی ئاسایی پێویستی بە 1000 unit هەیە کەسێکی گەورە مناڵێک پێویستی بە 400 تا 600 unit هەیە بۆیە ڕۆژانە پێویستە ڤیتامین دی وەربگرێت بە شێوازی قەترە بێت لە تەمەنێک ئەکرێ بە jelly و وە ئەگەر بۆ نمونە هاتە سەر ئەوەی کە کێشەی حەب خواردنیشی نەبێت حەبمان هەیە یانی بە شێوازێک کە گاتە تەمەنی پێگەشتن بۆ 14 15 ساڵ 1000 unit ە ڕۆژانە وەری بگرێت سوودێکی زۆری لێ ئەبینێت. زۆر باشە ئەی بۆ ئافرەتانی دووگیان؟ ئافرەتانی دووگیان وەکو ڤیتامین دی پێویستە زۆر زۆر ئاگادار بن بەڵام لە ژێر چاودێری دکتۆری تایبەت بە خۆیانە نەک ئەوەی کە تۆ خۆ بچیت شتێک دەرمانێک بەکاربێنیت یانی ڤیتامین دی کە ڤیتامیناتێکە لەوانەیە کێشەت بۆ دروست بکات چاک بە دەرمانێکی کە ئێمە قسەمان لەسەر ڤیتامین دیە بۆیە پێویستە بەردەوام چاودێری ڤیتامین دیەکەی بکات و سەردانی دکتۆر کات و بەپێی ڕێنمایی دکتۆری تایبەت بە خۆی ڤیتامین دی بەکاربێنێت نەک بە قسەی خۆی و بە قسەی خەڵک و یان لە خۆوانە بەبێ ڕاوێژ بە کەسێکی شارەزا و زۆر زۆر گرنگە بۆ خۆی لە هەمان کاتا بۆ ئەوەی کە چۆنڵی کێشەی قژڕووتانەوەی بۆ دروست نەبێت بێ هێز نەبێت و هەم کاریگەری لەسەر گەشەی مناڵەکەشی. لە کۆتاییدا هیوادارم هەمووتان تەندروست باش بن و سوودتان لە زانیاریەکانمان وەرگرتبێت.